لیارەکانی هەفتەی هەشتەمی خولیپلەیەکی کوردستان و لە کۆمەڵی دووەم لیارێکی بەهێز شەقڵاوە لەسەر یاریگەی خۆی میوانداری خاچی کرد. لە نیوەی یەکەم یاریەکە ئاستی هەردووانە لە یەکەوە نزیک بوو، هەرچەندە شەقڵاوە باشتر دەدەکەوت و چەند جارێک هەڕەشەی لە گۆڵیانەی میوان کرد، بەڵام بە تۆمارکردنی گۆڵ نەگەیشت. لە نیوەی دووەم جارێکی دیکە فشارەکانی شەقڵاوە بۆ سەر گۆڵیانەی خاک دەستی پێکردەوە. لە خولەکی هەفتە یارزانی پیشەگەری ئێرانی سۆهراب ئەدیب گۆڵ یەکەمی بۆ شەقڵاوە تۆمار کرد. لە خولەکی 84 هۆگر یوسف گۆڵی دوەمیشی بۆ شەقڵاوە زیاد کرد. یاریەکە با دوو گۆڵی بێوەڵام بە سوودی شەقڵاوە بە کۆتا هات. پێشەکی پیرۆزبای لە یانی شەقڵاواکەم دیارە شایستەی ئەوە بوون کە ئەم یاریە بنە یەکەمی گرووپەکە، بەڵام ئێمە بە کاتێکی سەختە تێپەڕین. خۆت دەزانی ئەگەر سەیری ئاستی ئەوروپا کەن، ئەگەر یەک یاریزانی لێ دەرکەی تووشی کێشا بێ. ئێمە لە هەمان کاتە تا 5 تا 6 یاریزانی سەرەکیمان ڕۆی، هەنێکیان مەعتەرەف بوو نەهاتنەوە بۆ یارەکە، بۆ یەکە تووشی یعنی قورسایەکی زۆر من لە سەر تیپەکەمان هەر یاریزانمان نەمانە توانین جێگاکەی بڕوێن. سپاسی یاریزانەکانە کە لەم ڕۆی ئاستێکی زۆر زۆر باشیان پێش کرد. هەرچەدا تیپی خات ئەوان تیپێکی باش بوون، یاریێکی باشیان ئەنجامدا، بەڵام یاریزانەکانمان ئەمڕۆ مۆفەق بووین، توانی ما سەرکەوتن بەدەست بێنین و لە ڕیزبەندی پێشەوە بمێنینەوە. ئینشاڵە دو یاری تریشمان ماوە ئەوانیش بەفەوز کۆتایی پێدێنین، لەوەی هەر لە ڕیزبەندی بمێنینەوە. ئیدی لە مەرحەلەی داهاتوو باشتر و چاکتر خۆمان ئامادە دەکەین. سپاسی ئەوان دەرە خۆشەویستانەکەین، سپاسی یاریزانەکانەکەین دەستەی ئیداری. و بەم ئەنجامە شەقڵاوە بۆ خاوەنی 19 خاڵ و لە پلەی یەکەمی کۆمەڵەکەی دێت، بەر لە دوو هەفتە لە کۆتایی هاتنی خولەکە وەک یەکەم یانە خۆی گەیاندە قۆناغی چوارگۆشەی زێڕین. خاکیش بە هیوایەکی کەمەوە بە 11 خاڵ لە خانەی سێم دێت. چاوەڕوانی شکستی کۆیە دەکات لە دواری داهاتووی و سەرکەوتنی خۆی تاوەکو بگاتە چوارگۆشەی زێڕین. حوسێن محەممەد کەناڵی ئاسمانی پەیام، شەقڵاوە.